تەبعەن لە سلێمانیەوە هاتینە زۆ بەخێر بێن کورسیەکی ئەی جی هۆریزۆنیان بردە لە بۆ ئەو پیاوەی باشە ئەوجا ئەمە گەمەچی دەکەن ئەگە بێ ئێرکانە ئەو جینگایەمان دانایە هەر جینگایەک دیسکاونتەش لەسەر لۆ نمونە ئەوە 41 لۆت هەیە لە هەر وەختەکی ڕاوەستی بڵێی بەو دیسکاونتەی ڕازیمە باشە 20 سانیەت لە پێشە 20 25 سانیە کاکە بەس مۆبایلەکم دەنێ 25 سانیە لە پێشە لەسەر سەرێ ناتوانی هەڵیگری لە خوارێ دەست پێ دەکەی لێرە لە ناوەڕاست زۆ ئاساییە باشە هەر بە مۆبایلی خۆت تخوا یەکسەر بچینە سەر تایمەری بە خۆت دەیکەی ئەوە دەیکە ئەم ئیلاقەم پێدانە باشە یەڵا دەست پێ بکە یەڵا بەس نەمدی تایمەرم دا نە ئێ تەوا ئێستاکە نانە بە کەیفی خۆی ئێستا هەژدە سانیەت هەیە 29 بە 29 ڕازینە بە 29 ڕازی نییە واللە بەوی ڕازی نەبووە یەڵا هەشت سانیە ئاگا لێبی ئەگەر پێ ڕازی نەبی هیچ نامینێ ئێستا 52 ئاخیر دانەیە بەخۆی ئاخیر دانە ئیسابە بەڵام مشکلە نییە هە 56 ەکەوە لە بۆی ڕوونم نەکردەوە ئەوەی کێشە نییە کورسێکی ئەی جی هۆریزۆن سعرەکەی چەندە خودی خۆی 275 هزار دەبتە چەند لە 275 هزار 121 هزارمان دەدەنێ لە سلێمانیەوە بەخێر بێن خۆشەویستن بەخێراتن لە بۆ ئاری گەنجی.